بەسەر پەرشتی بە ڕێبەرایەتی وەرشو لاوانی پارێزگەی سلێمانی و لەژێر ڕێنماییەکانی وەزارەتی ڕۆشنبیری و لاوان و بامەدەبوونی ژمارەیەک لە وەرشەوانی سنوورەکە و بەرپرسی یانە ئیدارەکان و سەرۆکی یانەی چەمچەماڵ و دەستەی بەڕێوەبردنی یانەی ناوبراو لە هۆڵی ڕۆشنبیری قەزای چەمچەماڵ هەڵبژاردنی دەستەی بەڕێوەبردنی یانەی چەمچەماڵ و سەرۆکی یانە بەڕێوە چوو. لە پرۆسەی هەڵبژاردنی دەستەی بەڕێوەبردنی نوێ یانەی چەمچەماڵ و سەرۆکی یانە زیاتر لە 130 ئەندام لە هەردوو ڕەگەز بەشدار بوون. لە ئەنجامدا حەوت کەس وەک ئەندامی دەستەی کارژێڕی یانەی چەمچەماڵ هەڵبژێران کە ڕێبوار خدر سەرۆکی پێشوو یانەی چەمچەماڵ بە کۆی 170 دەنگ، وەک سەرۆکی یانەی چەمچەماڵ و کرێکار عەلی وەکو سکرتێر یانە و حەسەن لەتیف وەکو جێگری سەرۆک و یاقوب محەممەد وەک لێپرساوی ئیدارەیی یانە و هەریەک لە ئەحمەد عومەر و هاوسەر مژدە و هاوتا ئەوبەکر وەکو ئەندامی یانەی چەمچەماڵ هەڵبژێران. هەڵبژاردنی دەستەی بەڕێوەبردنی یانەکان 4 ساڵ جارێک و لەسەرجم ئەو شارۆچکانە ئەنجام دەدرێت کە یانەی وەرشیان هەیە و تێیدا دەستەیەکی بەڕێوەبردنی نوێ بۆ یانەکان دیاری دەکرێت. دیار ئەمە 4 ساڵ جارێک هەڵبژاردن دەکرێت بۆ نوێبوونەوەی یانەکە. وەکو خۆمان ئێمەم 4 کەس لە ستافی پێشوو کە خۆمان هەڵبژاردووە تەکلیفمان لێکراوە لە بەرناوی چەمچەماڵ ئەو ئامانەتی کە لەسەر شانمانە بۆی بگەینە سەر ڕێزگەیەکی ڕاست و ڕەوان بۆیە خۆمان هەڵبژاردەوە و سێ گەنجی کەش لەگەڵ ئێمەیە هاتنە پێشەوە، هەم کەسی ئەکادیمین هەم مامۆسای وەرزشین و دەرچووی کۆلێژی وەرزشین. هیوادارینەوەی کە بە ئێمەمانە نەکراوە لە پێشوە ئەمان شتی چاکتر و باشتر یانە چاوەڕانەکە ئێوان جێبەجێ بکەن و بتوانین ئەم 4 ساڵەی کە هەیە ناوی چەمچەماڵ جوان و بەرزتر بکەین. ئەوەی خۆشبەختانەوەی لە یانەی وەرشی چەمچەماڵ دیتم حضورێکی باش، ئامادەبوونێکی باش، دەنگێکی زۆر، خەڵکێکی وەرشوانی ڕاستەقینە کە دیتم ئامادە بوو لە زۆر کە لە کەمیانە بەو شێوەی ئەوەی ئێستا ئەوڕۆ لە چەمچەماڵ بینیم بەڕاستی جێگای فەخرە. هیوادارم ئەو دەستەی کارگێڕەیەکی ئێستا دەرچووە جێگای متمانەی وەرشوانانی شاری چەمچەماڵ بن، بتوانن ئاستی هەموو یاریەکان بەیەک چاو بە پێی حەزم و قەبارەی خۆیان بەڕێوە ببن. هیوای سەرکەوتن بۆ دەستەی کارگێڕی یانەی دەستەی کارگێڕی نوێی یانەی وەرشی چەمچەماڵ دەکەم.